اللە اکبر اللە اکبر اللە اکبر اللە اکبر. لە دوای کۆتاییهاتنی مانگی ڕەمەزانی پیرۆز، موسڵمانان بە مەبەستی بەجێهێنانی نوێژی جەژن لە سپێدەیەکی زوودا ڕوویان لە مزگەوتەکان کرد، هاوکات مامۆستایانی ئایینیش جەختیان کردەوە، پێویستە لە دوای مانگی ڕەمەزانیش زیاتر پابەند بین و نوێژ و عیبادەتەکان بە گەرموگوڕیەوە ئەنجام بدەین و جەژنیش واتە سوپاسی خوای گەورە بکەین کە یارمەتی داین لە مانگی ڕەمەزاندا بەشدار بین و سەرکەوتن بەدەست بهێنین. جەژن یانی بەخشین، هاوخەمی لەگەڵ دراوسێ و نەدارانە، جەژن واتە سوپاسی خواکردن کە یارمەتی داین لەم خولە مانگانەیەدا بەشدار بین و سەرکەوتووانە لێی دەربچین. پابەندبوون بە نوێژ و مزگەوت و جەماعەتەوە تا ڕەمەزانێکی تر جارێکی تر ئاوا بە گەرموگوڕی یەکتر ببینینەوە. داواکارم ئەمەیە هەم خۆم و هەم ئێوە لە دوای ڕەمەزان گەرم بین، نەیکەین بە ئاشی ئاوکەوتوو. بانگی یا بێین بۆ مزگەوت، جەماعەت لە مزگەوت بکەین، تەمەڵی نەکەین. موسڵمانان بە مەبەستی گەردن ئازادی و پتەوکردنی برایەتی و پەیوەندیە کۆمەڵایەتیەکانیان گەردن ئازادیان لەگەڵ یەکتر کرد و جەژنی ڕەمەزانی پیرۆزیان بەرز ڕاگرت. یەکێک لە سیما و نەریتە جوانەکانی جەژنیش بەسەرکردنەوە و سەردانی ماڵی یەکدیە کە ئەوەش گیانی لێبوردەیی لە نێوان موسڵماناندا زیاد دەکات. پیرۆزبایی لە گشتی کوردستان ئەکەم لە بەتایبەت عێراق بەتایبەت برا پێشمەرگەکان کە ماندوو بوون لە شەڕی داعشە زۆر زۆر سوپاسی هەموویان ئەکەم. مانگی ڕەمەزان مانگێکی خۆش بوو مانگێکی بە خۆشی لێمان ڕۆی هیچ ساڵێ وەنێ ئەوەنێ ئمساڵ خۆشیمان نەبووە. جەژنی ڕەمەزان گردنی هەموو بسڵمانێ ئازا بێ و خوا ڕەحممان پێ بکا وڵاتمان ئاشایش بێ هەر ئەوەمان گەرەکێ. حەمد و سەنا بۆ پەروەردگار لە هەموو ساڵێ خۆشتر و باشتر بووە لە خوا بەزیاد بێ. هیوادارم ئەم جەژنە بێتە دەستپێکێکی ئاشتی سەرتاسەری لە هەموو جیهانا کوردستان و گوزەرانی خەڵک باش بێ و. مانگی ڕەمەزان الحمدللە بە مانگێکی خوای گەورە وای کرد کە بە خۆشی بەسەرمانە تێپەڕ و سوپاس بۆ خوا و ئەمڕۆ ئەمڕۆش جەژنە و خۆمان ئەگەڕێین بە ماڵانە بۆ جەژن مبارەکی سوپاس بۆ خوا جەژنێکی خۆشەوە هەموو خەڵک داوای گردن ئازایی لە یەکەکە. مانگی ڕەمەزانی پیرۆز مانگی لێخۆشبوونی خودایە لە بەندەکانی، لە دوای بەجێهێنانی ڕۆژووی مانگی ڕەمەزان و هاوکات سەرکەوتنی موسڵمانانە و مانگی دابەزینی قورئانە، هەر بۆیە موسڵمانان لە ڕۆژی جەژندا خۆشی و شادی دەگێڕن و پیرۆزبایی سەرکەوتن و بەجێهێنانی مانگێک عیبادەت و پەرستشەکان لە یەکتری دەکەن. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.